گەر بەدەستی من بابا خوا دەسەڵاتی دابام، نەمدەویست دەوڵەمەندم، نەمدەویست من ئەو شابام. ئامان نەمدەویست پیاوی گەورە ماساویان لۆ تێک دابام، دەمەویست و دەمەوێ لەگەڵ باڵەت هاوتابام. سەعاتی ژوورەکەت بام، نابا قەت ڕاوەستابام، دەبا لەگەڵ چاوانت بژنوێی هاونیگابام، دەبا زیاد لە سێبەر بۆ باڵاکەت تەبابام، لە ماڵێیات بایە دەرهەی دەبا شۆستە و ڕێگابام. گەر بتگوایە بمرا دەبا بۆ گۆڕ خزابام، بەڵام قسمەت وانە بوو بۆ هێش لەنێو عەزابام. کۆسرەتی مام فەرهادی سڵاو لە ماڵە بابام، ئەمنیش وەکو تۆ زوان بام، نابا لای کامێرا بام. سەید لە دەورت گەڕێم چاوەڕێی یەک جوابام، وەکو کۆسرەتی قۆزبام دەبا لەگەڵ چەندان دابام. بە پێش دەرچیان داهاتم لێیان دەدا هەلهەلا، شاعیر بوو ڕەش بەڵک بوو دەنگی داهات دوو زەلا، لە جیرانێکیان پرسیم گوتم چییە مەسەلە، گۆتی چت نەزانییە بە بووشی دەڕواگەلە، ڕۆیشت و بەجێهێشتی بێ کێشە و بێئەرقەلە، نەمدەزانی فەسادی دەگاتە ئەو مەرحەلە، لەگەڵم بێ پەیمانە دەگەم بەو مستەقبەلە، دووبارە بۆ کۆسرەتی کارم کەوتۆتە بەلا، من کۆسرەتم خۆش دەوێ کەوتمە سەر مسەلسەلە، ئەشهەد و قیت و قۆزە قۆزە دەڵێ ئەزەلە، بۆ نایە پێش کامیرەی پێم بڵێ چییە مەسەلە. والله بژی سەید. یاخوا چی خەمی تۆیە لە دڵی بەندا ببارێ، چاوەڕێمە چاوەڕێ وەرە جێی ژوانم جارێ. دەیگوت سوورەی مەحرومی زەنگی لێدا ئێوارێ، دەیگوت مەجالم نییە بوومە بە خوێندەوارێ، ناتوانم بێمە دەرێ من لەبەر ئیشی مارێ. سڵاو لە سەید ئامان قەت کەلیمەی خراپ نارێ، ئەوەی ئەتۆی خۆش نەوێ لە قەبری بستە خوارێ. بۆ عەلی مام فەرهادی پێشکەشی دەکەم جارێ، سڵاو لە کاروان مەتاڕ سڵاو لە ئەهلی مەتاڕێ. هەردی مەعرەز فەرهادی پێی دەکەم ئیفتیخارێ، سڵاو لە هەریاد هەردی دیومە وەک کوڕە خارێ، حیمادی خۆشناونم دیومە وەکو ناودا، بۆ یوسفی عەرعەر بۆی ڕێ دەخەم بەربە، لێی دەهێ من مامەندی ببا پەنجە ڕەگبارێ. حەسەنی ڕۆژ بەیانی هەر بۆوی دەڵێم جارێ، لەگەڵ سەید ئامانجم لێی دەبم ئینتیزارێ، نایەتە بەر کامیرەی زۆر دەترسێ لەمارێ. شیلان مەشکەی دەژێنێ شادان دەچێتە کانی، شیرن چوویتە بەر بێرێ شانە سوویتە بەرنانی، شەو بۆ ئەستەل لە خەوێ چای تێکەل لە سادانی، ئەگەر با بداغایە دێمە لای بەسەپانی، ئەفساڵی خزمەت دەکەم بە شوانی و بەگاوانی، چی بکەم قەولم ناداتێ ئەو شۆکەم بچمە ژوانی، هەتایە بەری بەیانیان دەمشەو سەری گوڵمانی، دەستمە شاری ئەو لێرێ سیم هەبێ لە ژیرفانی، بۆی دێنم خەنە و وەسمە لەگەڵ کل و کلدانی، وعرە و خەنە و کەوبازن لەگەڵ مۆری و مەرجانی، با عەسران لای بەریکا ئەو کچە پێی بێتە کاری، دەڕوا خۆی دەلەنجێنێ وەشی بەرخی عەمدانی، خۆشە لە ئامێزیگری لەناو پوش و پاوانی، بۆ خواست بێنیت دەنێرم سەید ئەحمەد کاری تانی، بابی ئەو سەم نەداتێ بمرێ بە بێئیمانی، هەڵی دەگرم و دەڕۆم دەیبەمە شێخ شەروانی، بە خۆشی عەمەل لاویە دانیشتم شان بە شانی، عەمەلا و مەلاوی مەردی و لە مەردەکانی، عەمەل. لاوم خۆش دەوێ سوێن دەخۆم بە قورئانی شەهێن خانی خۆش دەوێ خوایە ببتە کابانی بۆ کوڕەی مام فەرادی بەسڵامەتێ گۆرانی ئەویش هەر کوڕی تۆیە دووبارە بۆ میرانی بۆ عەلی مام فەرادی و بە خۆشی کاک کاروانی بەندەی محەممەد مەنجشین من هەردیم بە مەرزانی هەر پایەدار بێ هەریاد خۆم دەکەم بە قوربانی دووبارە بۆ عیمادی و بە شاری دلۆڤانی چون کوڕی مام فەرادیە مەردە هەڵدەگرێ شانی کۆسرەتی مام فەرادی شێ دەڵێ تۆ ئاغانی لە چاو و زار بە دوور بێ جدی غەوسی گەیلانی بە دەردی سوورە دەڵێ دەترسێ لە خێزانی دەترسێ لە خێزانی. ئامان بژی مامەدی بژی سەید بژی مەندکۆک هەر ئافەرین. ئەمن عەشقی باڵاتم هەبە و باڵە و بەژنەوە خوا دەزانی وەسفی تۆم بۆ نایێ لە وتنەوە ئەگەر وەسفی تۆ بکەم من بە دەنگێکی گنەوە ئەو ددانە جوانانەم ڕەبی هەموو لێبنەوە وا دەزانێ عەشقی تۆم عەشقی تۆم عەشقی تۆم عەشقی تۆم لە بنەوە کوێرایی دایە دوژمن بە کوێرایی دوژمنەوە دڵخۆشم ئەو کاتانەی هەتۆم بێ لاکنەوە تۆش بە بێ وەفایی خۆت زەرگ و دڵماڕنەوە مەعرومی وەسفت دەکا بە بەند و باوتنەوە لەگەڵ سەید ئامانجم ئەبەم دەنگە گنەوە تۆ کۆسرەتی ناناسی بیناسە لای منەوە ڕاستە ئەو خێزاندارە ڕاستە ئەو خێزاندارە بەو دڵە هێمنەوە بە دین و بە ئیمانم بیستی هەن لە بنەوە. ئەو بە سەیدیشم گوتێ زابە لێدای نابێت. ئاو قەلناسەم بۆ بێنن تا خەمون دروینەکەی ئەو ئەسپە شوێتەی بێنن سابڵاغی بێزینەکەی ئەو قسەی دەبەم و دەڕۆم قیڕسی لە خینەکەی قاقاو پێکەنینەکەی ئاگری زە زێڕینەکەی کەتیمە کەمینەکەی کوشتمی چاوە شینەکەی جوانە لار و لەنجەکەی چەند جوانیات و چۆی دەکەی هەرچەندێ تووڕە دەبرێ لەگەڵ مێردە گۆزەکەی قوربانت بم سوورە گیان بۆچی ئاوای لێ دەکەی من کۆسرەتم خۆش دەوێ بە سەیری مەکەی وازانم ئەوها بڕوا لە ماڵێ دەری دەکەی دووبارە خاڵە گۆران چۆنم تەمەشا دەکەی بیلال ئێشتی دەدوێنم زۆر جوانە تەسویڕەکەی هەڵمەت بە قوربانت بم ئەو شۆ بلۆکم نەکەی. والله سەید گیر دەکەی بەخوای. ماڵەکە هەلا قسەی سەیدی شیفایە بەخوای شیفای نیە سەید. هەموو دنیا دەزانێ عاشقم بە سەوسەنێ چەندی جار نارمە داوای کافر بابن نام دەنێ دەمەوێ ئەوەم دەوێ من لە دەورەی وەتەنێ دەمەوێ هاوسەرم بێ لە پاڵم بێ پێ بکەنێ خوا دەزانێ بەبێ ئەو خوا دەزانێ بەبێ ئەو ببمە پاشای لەندەنێ ببمە پاشای لەندەنێ هەرچی گەنجە نەمگەنێ هەرچی هەیە بمدەنێ بڕوا بکەن بەبێ ئەو تەنیا دەمرم بەتەنێ. سڵاو لە عەمەل لاو بێ بۆ ئەو دەڵێم بەتەنێ بۆ مامە کۆسرەت دەڵێم کوڕم مەردی وەتەنێ. کۆسرەتی مام فەرهادی پێشکەشت دەکەم فەنێ جێ بگرە سوورە مەعروم وەک ماشێن دەکا عەن عەن عەن. کۆسرە جاقیت و قۆزی نیوەی هەولێر نادگەنێ دیکە بەژنی دووەم باتە ملیۆنە دەنێ. کۆسرە گیان بیکە بە دوو با 2 ملیۆنت دەنێ، یەکێک خەمت لێ دەخۆ و یەک شیوت لۆ لێ دەنێ. هەمووی خەتای عەمەیە و ئێستاش پێم پێ دەکەن، هەمووی خەتای عەمەیە ئێستاش پێم پێ دەکەن. ئاخۆ دوا چی وەچی لێ دەنێ؟ دەڕۆم لەو شێو هەردەی دادەنیشم مەم دوێنن، هەر کەس دڵسۆزی منە دوربینێکم بۆ بێنن، دەڕوانمە نێو ئازادی پڕپڕ لە چاو شەیێنن، یارم لە نێو گوڵاندا گوڵ خۆی بۆ ڕادەژێنن، هەندێک قاچی دەشێلن هەندێکیش باوەشێنن، کوڕانی مام فەرهادی بۆ من شاد بن بمێنن، هەرچی هاتووە و مێوانن تێکڕایان بەخێر بێنن، بە شادی عەمەل لاوی ئەگەر بەندان پێک دێنن، شەهێن خانی خۆش دەوێ بە بووشی لە بۆی بێنن، دووبارە بۆ کۆسرەتی سۆنم تێڕادەمێنن، وازانم ئەوها بڕوا تیرۆژی لێ دەشێنن. ئامان ئەرا سەید کۆسرەت ئازایە. هەی لەو یارە بیارە چەندە زوان و حەیارە، بۆ بەندەی زۆر لەبارە، بەژنی دەڵێ قیتارە، قامچی دەڵێ خەیارە، بەژنی ئەوەندە جوانە بۆ تا خەڵاو منارە، خوا دەزانێ بەبێ ئەو بێچارەمە بێت، لێیدا غایمە مەندی تینگ تینگ ئەبە و پەنجە ڕێکبارە. مامە هەڵمەتی مەنتگیم شەو فلیم بەردارە، لەگەڵ ئامە جیاخیمە، لەگەڵ ئامە جیاخیمە، خۆش بێچی هەوادارە. بۆ عەمەل لاو دەڵێم دایمەن بە یادی یارە، ئیشاڵڵا بە یەک دەگەن کاک عەمەل لەگەڵ یارە، ئیشاڵڵا بە یەک دەگەن کاک عەمەل لەگەڵ یارە. سڵاو لە عەمەی گەنجۆ بۆ مندەی پایەدارە، بەخۆ بۆ سمێرە ڕەشەی دڵی عومەر موختارە. هەی لەگەڵ سەید ئامانجم بەندی دڵی ڕێکبارە، سەڵاو لە سەید بێ میتی بەندی دووبارە، بەندەکانی بۆ ئازار تاکە دەوا و تیمارە، سەیجێ لە بەندم بێ جێگرا و قسەی ئەوزارە، سەیری کۆسرەتی دەکەم بۆ خوا و پەروەردگارە، هەڵمەت کامێراکەیت بۆ ناسوڕێ ئەوزارە، سەیری کۆسرەتی دەکەم بۆ خوا پەروەردگارە، جوانی کۆسرەت دەبینم دەڵێم چارژن عەرارە. ئامان ئای لە بەراو لێوەی دەبرم دەڵێ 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 دەڵێیت ناسکە قەیتانم، ئای بۆ ماسەکە دارزانم سەردەشت و سەقزوبانم، ئای لە بەراو بەژنم دەبرم دەڵێ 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 دار عەیزەرانم، لە بەراو سینگەی دەبرم وەک زەعدەی ئوتوبانم، سەردەشت و سەقزوبانم بە چاوێکت هەرزانم، کەمبەرەی هەڵای بەستیان لەگە کراسی شێتانم، یاخوا عەمرم نەمێنێ بۆ زولفەی نەبەشانە، لە تەواوی بەدەنی فەقەت چاویم پێجوانە، ئەو ببتە هەلیکۆپتەر لە دوای دەبمە پەروانە، نەعبەینی سینگ و مەمژی ئیلا دوو پەنجە پانە، خودا بۆ خۆی دەزانێ بۆ زولفەی دەبمەشانە، ژیان لە بۆزانە نەزان لێ سەرگەردانە، چون فەقیرێک تا مردن لەو ژینەی سەرگەردانە، مەنسووڕی هەمزە سێوێ بەدڵ دڵم چاومانە، ڕەفیقی عەمەل لاویا لە یەک نەبنە و دوانە، دووبارە بۆ مەنسووڕی بەتوانایە بەتوانە، ئەشهەدو بیللا بەرزن. قەوم و تایفەی وانە کاک حەسەن ڕۆژ بەیانی ئەو شۆ لێرە میوانە بەندە یوسف عەرعەڕی دەڵێ ئاغا سوڵتانە ئەیوبی مام فەرهادی بەدڵ دەڵێم چاومانە هەر پایەدار بێ یوسف سەروەرم دلۆڤانە بەندەی کاروان مەتاڕیم ئەو لە قەبەی لێ جوانە شادی بیلالێش دیە شازی کامیرەوانە دۆستی هەڵمەت مەنتشیا لە یەک نەمنە ئەو دوانە بژی سوورە مەعرووی دەڵێ ئاغا سوڵتانە کۆسرەتی مام فەرهادی بەدڵ دڵم چاومانە سێ بە سێ تەڵاق کەوێ ئەو سمێڵە لە خۆی جوانە ئەو پیاوی دوو ژنانە وەک شێخی عارەبان. ماڵەکە.